وێنەی یادگاری دەچرکێنن لە دواڕۆژەکانی ئەو ساڵی کە بەلایانەوە ناخۆش تێپەڕی. ئاواتیان هەیە و بە ئومێدەوە دەڕواننە ساڵی نوێ کە تێیدا بە ئاوات و ئامانجەکانیان بگەن. 2020 بەڕاستی ساڵێکی زۆر زۆر خراپ بوو بە نیسبەت هەم کوردستان هەم وڵاتانی جیهان هەمووی. ئەم نەخۆشیکە لە ئێستا هەیە و هیوادارم وەزع باشتر بێ هەم وەزعی کوردستان هەم هەموو جیهان. ئاواتمەوە ئینشاءەڵە 2021 ساڵێکی باشە بێ، پڕ خێر ئەبێت، نەخۆشی نامێنێت، هەرچەنە هەر هەیە لە ئێستایە بەس کەمتر ئەبێتەوە و بارودۆخی کوردستانیش باشتر ئەبێت ئینشاءەڵە. ئاشتی و ئارامی و سەقامگیری لە هەموو لایەکە بەرقەرار بێت. بەگشتی 2020 بۆ هەموومان ناخۆش بوو لە سەرتاسەری جیهانە، ئەمڕۆ شە قورسە هەبوو نەگەر لە کوردستان. هیوادارم بۆ 2021 ئینشاءەڵە سەقامگیری بۆ هەموو جیهان بەرپا بێت و ئەم نەخۆشیە کە بەرۆکی گرتوین ئینشاءەڵە نەمێنێت. هیوام باشتر بوونی ئاست بوارەکانی خوێندن و تەندروستییە کە هەموو شتەکان وکو جارانی لێبێتەوە. بە جدی ئێستا زۆر ناخۆشە، یعنی هیچ شتێک وەکو خۆی نەماوە بە وانەی ئەم نەخۆشیە و کەرەنتینەکردن و یعنی بوارەکانی خوێندن و هەموو شوێنەکان وەکو جارانی لێبێتەوە. ئینشاءەڵە سەقامگیری بگەڕێتەوە بۆ هەموو کوردستان و بۆ هەموو جیهانیش. تێپەڕاندنی قەیرانەکانی ئابووری و پەتای کۆرۆنا و هاتنە دی هەلومەرجێکی تازە هیوای هاوڵاتیانی هەرێمی کوردستانە بۆ ساڵی نوێ، چونکە هەمووان بە دۆخێکی ناخۆش تێپەڕ بوون لە ساڵی 2020. 2020 ساڵێکی تارەدەیەک ناخۆش بوو، ساڵێکی پڕ لە کارەسات و گۆڕانکاری نێگەتیڤ بوو و هیواخوازی لە ساڵی 2021 ساڵی ئاشتی و برایەتی و تەبایی نێو لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان و عێراق بەگشتی بێت و پیرۆزبایش لە تەواوی خەڵکی کوردستان و کوردستانی گەورەش دەکەم و هیوادارشین ئەم ساڵە هەموو ئاواتی گەلی کورد، ئاواتە مافا یاسای دەستوورەکانی بە شێوەیەکی یاسایی بەدەست بێنێت و دوور بێت لە شەڕ و کێشە و داگیرکاری. ساڵی 2020 نەک تەنها لە هەرێمی کوردستان بەڵکو لە هەموو جیهان ساڵێکی پڕنەهامەتی و قورس بوو بۆ مرۆڤایەتی. دۆزینەوەی ڤاکسینی کۆرۆنا دەستپێکی و ئومێدێکی نوێ بوو بۆ هەنگاونان بەرەو ساڵی 2021. هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ئومێد و ئاواتەکانیان هەڵگرتووە بۆ ئەوەی لە ساڵی نوێ بەو هیوا و ئامانجانەیان بگەن کە لە 2020 نەهات بۆ دی. ئارام بەختیار، کوردستان 24، سلێمانی.